هەرێمی کوردستان بە چەندین چالاکی یادی 30 ساڵەیەکی میابارانکردنی هەڵەبجەی کردەوە. سەرجەم شارەکان هاوخەم بوون بۆ کارەساتە مەرگبارەکەی هەڵەبجەی شەهید. چالاکیەکان لە هەڵەبجەی بریندارەوە دەستی پێکرد کە 30 ساڵە هەڵەبجەیەکان بۆ ساڕێژی برینەکانیان بەم چالاکیانە یادەکە دەکەنەوە. 27 ساڵە لە یادی کارەساتی هەڵەبجە گروپێکی هونەری میلی خۆبەخش دەستێمانی بەشداری لەم یادەدا دەکەن و مەبەستیشیان تەنها دەربڕینی هاوخەمیە بۆ هەڵەبجەی بریندار لەگەڵ مارشی تایبەت بە یادەکە و مارشی ئەی ڕەقیب چەند ساتێکیش هاتوچۆ ڕاگیرە. لە کەلاری دەستە خوشکی گەرمیان و چین و توێژە جیاجیاکان لەگەڵ چرکەساتی کارەساتەکەدا دەسەسە دڵ بۆ ساتێک وەستان. بەردەم ئیدارەی ڕاپەڕین شوێنی کۆبوونەوەی زۆرینەی فەرمانگە حکومیەکان و نوێنەری بەشێک لەلایەنە سیاسیەکان بوو. ئەوانیش ساتێک بە بێدەنگی وەستان و یادەکەیان بەرز ڕاگرت. کەرکووکەکانیش هاوشەوێ ساڵانی ڕابردوو بە بەرزکردنەوەی ئاڵای کوردستان لە نزیک قەڵای کەرکووک بە ساتێک وەستان مەراسیمەکەیان دەست پێ کرد و پەیامی بەردەوامی و وەفاداریان بۆ شەهیدانی هەڵەبجە دووپات کردەوە. هەولێر بە شانۆگەریەک گزارشتی لە گەورەی کارەساتی هەڵەبجە کرد. شانۆگەریەکەی تیپی شانۆی هەولێر ئاماژەیەکیش بوو بۆ بێدەنگی کۆمەڵگای نێودەوڵەتی لە ئاست گەورەی ئەو کارەساتە دڕندانەی کە حکوومەتی ڕووخاوی بەعەس بە چەکی کیمیاییەوە دەرهەق بە خەڵکی هەڵەبجەی کرد کە تێدا زیاتر لە 5,000 خەڵکی بێتاوان بوونە قوربانی. ئەنفالیا کردی. شانزەی ئادار بۆ تەپەڵەیەکی ڕەش بە نێوچەوانی کۆمەڵگای نێودەوڵەتیەوە. ئەم ڕۆژە یادهێنانەوەی کارەساتێکی مرۆیی گەورەیە کە ڕژێمێکی تین و بە خوێنی کورد بەرامبەر خەڵکی سڤیلی هەڵەبجە کردی. دوای 30 ساڵ تێپەڕبوون بەسەر کارەساتی هەڵەبجەدا هەڵەبجەیەکان و کە سوکاری قوربانیان چاوەڕوانی هەڵوێستێکی جدین لە کۆمەڵگەی نێودەوڵەتی و حکوومەتی عێراق کە قەرەبوویان بکەنەوە. ئارام عەبدوڵڵا، کورسات نیوز.